بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. مامۆستایانی بەڕێز، وەکو عەرزم کردن لە مینهاجەکە تەسحیحی مەسائلەکان و هێنانەوەی نمونەی زۆر و ئەوانەمان تقریبا هەر تەرک کرد بۆ کردنەوەی خولێک ئینشاءڵڵا کە تەرتیبی ئەکەن بە ئیزنی خوا و فەرائض بە درێژی تیا باسەکەین تر ڕۆژێک دوو ڕۆژمان پێچوو ئینشاءڵڵا تەواو ئەبێ، چونکە زەرورە ئەم عیلمە هەتا بمێنێ ئینسان جۆرێک لە ئارامی لە دڵیا ئەبێت کە هێشتا زەمەنی ئێمە زەمەنی فیتنی گەورە نەبێت. یەکەم عیلمێک لەسەر زەوی کە هەڵ ئەگیرەوە نامێنە عیلمی فەرائضە، سواء لە ڕووی تەطبیقەوە بێ یا لە ڕووی زانینەوە بێ. هەتا خەڵکێک پرسیار کە لە میرات و شێوازی دابەشکردنی و فێربوونی ئینشاءڵڵا ئومەت لە بەرەکەتایە و ئەگەراتی ئەوەی کە ئومەت هەڵسێتەوە سەر قاچ و بێتەوە دەوڵەت و ئەوانە هێشتا لە ئارای ئەبێ ئینشاءڵڵا. ئێمە چەند مەوزوعێکی گرنگمان باس کردو لە فەرائضەکە. یەکێک لە بابەتە گرنگەکان کە باسمان کردووە فەرزەکان کە چۆن دابەشەکەی، کێن عەسەبە و ئەو فەرزانەی کە ئەیان دەینێ. جۆرێک لە تەسحیح کەمێکمان باس کردووە کە چۆن مەسەلەن یەکەم جار فەرزەکان دابەشەکەین و دواتر عەسەبەکان بەدوایە دابەش ئەکەین. ئەمڕۆ ئوسولی مەسائل خۆی سێ مەوزوع هەیە لەناو فەرائضا، تۆزێ وردەکاری زیاتری ئەوێ، ئوسول و تەسحیح و مناسەخات. ئەم سیانە بابەتەکانی تر مەسەلەی خونسا و مەسەلەی مەفقود و مەسەلەی ئەمانە سەهل حەلەکرێ. ئەم سێ بابەتە تقریبا جۆرێک لە وردەکاری زیاتری ئەوێ، ئەویش ناڕەحەت نییە، بە تایبەتی لەم زەمانە خەڵک الحەمدلله بیرکاری باشە بەعام، حتی ئەگەر مەسەن شتەکانیش نەزانێت ئەتوانێت بە حەلکردن حەلکە. ئەو کەسش کە ئەو شتانە حەلکە بە ئاسانی ئەتوانێت دەرەقەتی بێ ئینشاءڵڵا. ئێمە گەشتینەتە باسی ئوسولی مەسائلەکان و عەولەکان چۆنە. ئەفەرمێ یەکەم جار مەسەلەن ئەوە میراتی گێتە بەردەست جەنابتان، ئەڵێ سەیرکە إن كانت الورثة عصبات قسم المال بالسوية إن تمحضوا ذكورا أو إناثا. مثلا تۆ پرسیارەکەی ئەڵێ ئەم کەسە مردووە کێ لێ بەجێماوە، کە سەیر ئەەکەی فڵان حەج بکرێ فڵان ئەوانەی تر پێشتر خوێندوتە هەموو ئەزانی ئەو پوختەی کە ئەمێنێتەوە قەرارە میرات وەرگرێ. سەیر ئەەکەی ئەگەر هەمویان عەسەبە بوون، بۆ نمونە تەنها کوڕ و کچی هەیە کابرا، ئێ کوڕەکان کچەکانەکەنە عەسەبە و کابوو هەمویان عەسەبە ماونەتەوە. ئەفەرمێ ماڵەکە لە بینیانە تەوزیع ئەکرێ إن تمحضوا ذكورا أو إناثا، ئەگەر تەنها و تەنها ئەوانە مانەوە سواء نێر بن یامێ فەرق ناکە. کە ئەفەرمێ قسم المال بالسوية إن تمحضوا ذكورا، هەتا ئێرە زۆر وازحە. ئەگەر بێت و هەمویان نێر بوون، مەسەلەن هەموو کوڕ بوون، ڕێک ماڵەکە دابەشەکەی بەسەریانەوە هیچ ئیشکالێکی نییە. قسم المال بالسوية إن تمحضوا إناثا، ئەی ئەگەر کۆمەڵی ئافرەت بوون مەسەلەن هەمویان پێکەوە، ئەوان شەر هەمویان پێکەوە یەن چیان لێکەین ماڵەکەیان بەسەرا دابەشەکەین. ئەگەر بێتول ماڵ هەبوو شتێک لە ئەخیرەوە ئەڕواتەوە، ئەگەر نەشبوو ئەوە بە ڕەدی ئەکەینەوە بۆ سەریان. ئەمە ئەگەر هاتوو یەک سینف بوو، بۆ نمونە تەنها خوشک بوو، تەنها کچ بوو، تەنها کوڕ بوو، تەنها برا لە دەوری مردوەکە کۆبوونەوە، ئاسان حەلەکرێت و ئیشکالێکمان نابێت. ئەم جارەوە إن اجتمع الصنفان، ئەگەر دوو صنف پێکەوە کۆبوونەوە، قدر كل ذكر أنثيين،. بۆ نمونە دوو سینفەکە چییە؟ کوڕ و کچی هەیە کابرا، برا و خوشکی هەیە بۆ نمونە. ئەو کاتە ڕێک للذکر مثل حظ الانثیین عەینەن بەسەریان دابەش ئەکرێ، هیچ ئیشکالێک دروست ناکا. حسابیانەکەی هەر کوڕێک بە دوو عەدەد حسابەکەی ئەڵێ مەسە ئەسڵی مەسەلە لەوەندەیە، کچەکان یەکی حصەیەکیان دێ، کوڕەکان یەکی دوو حصە و تەواو. ئەفەرمێ کەوابوو وعدد رؤوس المقسوم عليهم اصل المسألة. کەوابوو ئەگەر لێرە مەسەن پرسیارمان لێ بکرێ بڵێ ئەسڵی ئەم مەسئلە چەندێکە، مەسەلەن کابرا سێ کوڕی هەیە، ئەڵێم ئەسڵی مەسەلە، عەلەیکم السلام، ئەڵێم ئەسڵی مەسەلە لە سێیە. بۆ نمونە مەسەلەن پێنج کوڕی هەیە و با بڵێن سێ کچی هەیە، پێنجەکە ئەکاتە دە لەگەڵ سێکە، ئەڵێم ئەسڵی مەسەلە لە سیانزەیە، تەواو حەلە بێ. وهكذا. کەوابوو ئەسڵ تیایە وعدد رؤوس المقسوم عليهم أصل المسألة، عدد رؤوسەکانیان ئەبێتە ئەسڵی مەسئلەکە. وإن كان فيهم ذو فرض أو ذوا فرضين متماثلين، ئەگەر زوو فەرز لەگەڵ چییە هەبوو؟ لەگەڵ عەسەبەکانە، وتمان عەسەبە بەو شێوازە حەلیەکەین. ئەگەر زوو فەرزیان لەگەڵا بوو یان ذوا فرضين متماثلين، دوانیان لەگەڵا بوو کە فەرزیان هەبوو، فەرزەکانیان جیاواز بوو، ئەم حاڵەتە چۆنە؟ ئەفەرمێ فالمسألة من مخرج ذلك الكسر. گیان متماثلين طبعا وەکو یەک. تۆ پەلە لەوە مەکە ئوستا. ئێمە ئەڵێن چی؟ بۆ نمونە ئەگەر یەک فەرز مەسەن دایکیان لەگەڵایە کوڕەکان کە ئەکاتە زەوجە، با بڵێن زەوجەی مردوو هەیە لەگەڵ ئەولادە، یەکسەر ئێمە زەوجە لێرە یەک لەسەر هەشتە، باوە نییە کە ئەو مەسەلە لە هەشت تەواو یەک لەسەر هەشتی ئەوە دێن و باقی ئەمێنێتەوە مامەڵەی لەگەڵ ئەکەین لەگەڵ ئەمە. وازحە ئەوە چۆن مامۆستا؟ مەسەلەن ئەگەر دوانی تیا بوو، هەر دوانەکە مەسەلەن بڵێن با بڵێن هینیان هەبوو، یەک یەکینە، مەسەل دایک و باوک هەبوو، ئەو کاتێک لەسەر شەش یەک لەسەر شەشیان هەیە، هەر مەسەلەکە لە شەشە. وازحە دایک و باوکی مردوو ئەم جارە دیارە مامۆستایان، چونکە ئەفەرمێسی ئەگەر یەک دانە بێ یا دوو دانەی متماثل بێ هەرەوە ئەسڵی مەسەلەکە کە هیچ ئیشکالێک ڕوو نادە. فالمسألة من مخرج ذلك الكسر. جا مەخرەجەکە چۆنە؟ یعنی چۆن ئێمە ئەسڵی مەسەلە ئەکەین؟ کە ئێمە وتمان یەک لەسەر دوو، ئێمە دووەکە وەرەگرین، یەک لەسەر سێ سێکە وەرەگرین، دوو لەسەر سێ سێ ئەوەی بنەوە وەرەگرین بۆ ئەسڵی مەسئلە. کەوابوو ئەگەر یەک دانە بوو یا دوو دانەی هاوتای یەک بوون، ئێمە بڕیاری چی ئەدەین؟ ئەوەی ژێرەوە وەرەگرین و ئەیکەینە ئەسڵی مەسئلە. بۆی ئەفەرمێ فمخرج النصف اثنان والثلث ثلاثة والربع أربعة والسدس ستة والثمن ثمانية. ئەو واضحە. ئەوە کەوابوو ئێستا ئێمە فەرزێکمان هەیە لەگەڵ عەسەبەیە، یان دوو فەرزی وەکو یەکمان هەیە لەگەڵ عەسەبەیە، ئەسلی مەسەلە ئەڵێن لەوە و دوایی دەسەکەن بە حەلکردنی ئەوی تر و کێشە و ئیشکالێ دروست ناکەن. ئەم جارە ئەگەر فەرزەکان مختلف بوو چی بکەین؟ دوو فەرزیان لەگەڵایە، دوو فەرزەکە هەریەکەیان شتێ وەرەگرێ. ئەڵێ وئین کان فەرضان مختلفا المخرج، مەخرەجەکەیان وەکو یەک نەبوو، سەیری ئەو دوانە ئەکەین. ئەم حاڵەتە یان تەداخلە، یەکێکیان ئەچێتە داخڵی ئەوی تریانەوە، فأصل المسألة أكثرهما، ئەسڵی مەسئلەکە زۆرترینەکەیان ئەبێ. بۆ نمونە مەسئلەکەم ئاوا یەک لەسەر شەشێکی تایە و یەک لەسەر سێیەکی تایە، ئێ سێ لەناو شەشا جێگەی ئەبێتەوە، کە بۆ ئەم مەسئلە متەداخلە. ئەڵێن مەسئلەکە ئەسڵی مەسئلە لە چەندە؟ لە شەش. ئەوجا وإن توافقا، ئەگەر توافق لە بینی ئەم دوانە هەبوو، زۆرترین کات ئێمە توافقی بالنصف لێرە مامەڵ لەگەڵاکە، بەڵام مەرج نییە توافقی بالنصفش بێ، ممکنە غێری ئەوە بێ. چۆن توافق لە بینیانە بێ؟ بۆ نمونە مەسە هەشتم هەیە لەگەڵ شەشە، یەک لەسەر هەشتێک و یەک لەسەر شەشێکم هەیە، سیر ئەەکەم هەشت و شەش هەردووکیان نیوەیان هەیە، هەمیشە چی ئەەکەم؟ نیوەی ئەمیان ئەدەم لە ئەسڵی ئەویان، نیوەی ئەمیان لە ئەسڵی ئەویان. بۆ نمونە نیوەی شەشەکە چییە؟ سێ. زەربی ئەەکەم لە هەشتەکە ئەکاتە 24، نیوەی هەشتەکە چەندێکە؟ چوار. زەربی کە لە هەر 24. بەردوو طریقەکە بۆی ئەفەرمێ چی؟ ضرب وفق أحدهما إلى في الآخر والحاصل أصل المسألة. حاصلەکە بێتە ئەسڵی مەسئلە، ئەو سدس و ثمن، ئەسڵەکە ئەبێتە چی؟ 24. وإن تباينا، ئەی ئەگەر نە متماثل بوون، نە مثلا متداخل بوون، نە متوافق بوون، هیچیان نەبوو، چی بکەین؟ ئەڵێ ضرب كل في كل، هەر هەمووی بدە لەوی تریان، والحاصل الأصل، حاصلەکە بێتە ئەسڵی مەسەلەکە وەکو ثلث و ربع. یەک لەسەر سێ و یەک لەسەر چوارێکەیە، ئەو کاتە سێ کەڕە چوار ئەکاتە 12، الأصل 12. کەوابوو ئوسوولەکان لەمە تەجاوەز ناکەن، یا دووە یا سێ یا چوارە یا شەشە یا هەشتە، ئەمە هەر ئینەکانی خۆمان، ئینەکانی ئەوەی فەرائزەکەی کە دابەشمان کرد، چونکە دوو لەسەر سێش هەر بە سێ حساب بکرێ فەرق ناکات. ئینجا یان دوانزەیە یا 24ە. کابوو کە تۆ وتە ئەسڵی مەسئلە نابێت لەم چەند دانێ زیاتر وتبێ، یعنی یا دوو دووتوە یا سێ دووتوە یا چوارە وتووە، پێنج هەیە پێنج نییە، یا شەشە وتووە حەوت نییە، یا هەشتە وتووە. لە دوای هەشتەوە کە ئەم پێنجەم وتووە من چیم ماوە؟ دووشتم ماوە، یا 12 یا 24. ئەسڵی مەسەلە لەم حەوت کەلیمەیە، لەم حەوت ژمارەیە تەجاوز ناکە. ئەی ئەگەر لەوە زیاتر ڕۆشت ئەوە یا تەسیحەی مەسئلەیە یا عەولە. لەوە تەجاوزی کرد یا تەسیحەی مەسئلە یا عەولە. ئەی عەول چۆن ئەڕوا؟ ئەفەرمێ والذي يعول منها، ئەوەی کە عەولی تێ ئەکرێ لەم جەماعەتە هەمویانە عەول لە سێ ئەکرێ، لە 12 ئەکرێ، لە 24 ئەکرێ. یعنی لە حەوتەکە سیانیان جیا کرد. عەول لە دوا هەیە ئەبەدەن عەولی تیا نییە، عەول لە سێیان نییە، باشە عەول لە چواران نییە، عەول یا لە هەشتان نییە، لە شەشا هەیە، لە 12 لە 24، لەم سیانە. شەشەکە چۆن عەولە کرێ؟ جاری وا هەیە کە طبعا عەول یعنی چی؟ یعنی زیادکردنی نسبەتی پێدان، پێبەخشین، زیادکردنی نسبەت. خۆی ئەم زیادکردنی نسبەتە چی ئەکەی؟ تۆ ژمارە زیاد دەکەی بەڵام لەوێ پارەی کەمتر وەرەگری. چی لێرە ژمارە زیادی کرد لەوێ کەم وەرەگری. بۆ نمونە من شەش کە ئەکەم بە حەوت، یەکەم جار ئەگەر شەش لە شەشەکە سێ وەرگرتە ئێستا لە حەوت سێ وەرەگرێ، کە بوو کەمتر وەرەگرێ، وێ پشکەی کەمە بێتەوە. ئەفەرمێ چی؟ شەش ئەفەرمێ چۆن ئەوە ئەکرێ؟ چۆن عەولە کرێ؟ ئەفەرمێ الستة إلى سبعة، عەول ئەکرێ لە شەشەوە بۆ حەوت. وەکو چی؟ نمونەمان بۆ ئەهێنێتەوە شێخ. ئەفەرمێ کە زەوجین و ئوختەینی، وەکو مێرد و دوو خوشک. ئەو کاتە مێردەکە نیوە بە دوو خوشەکە چەندە بن؟ دوو خوشەکە لێرە چەندە بێ؟ دوو لەسەر سێ. دوو لەسەر سێ ئەبن. باشە ئەمە لەما چیمان هەیە لە مێردەکە؟ دوو لەوێ سێمان هەیە، دوو کەڕە سێ چەندەکە؟ متەباین شەشەکە. ئادەی شەشەکە سێ بن بە پیاوەکە نیوە، ئەی کچەکە چەند؟ ئەبێ چواری بم، ئەی چواری بم سێ ماوەتەوە. کەوا بۆ عەولی ئەکەم لە شەشەوە بۆ حەوت، کردمە حەوت و دابەشێک بۆ سێ ئەدەم بەم و چوار ئەدەم بەم و واضحە ئەوە چۆنە؟ ئینجا وإلى ثمانية، شەش عەولە کرێ بۆ حەوت و بۆ هەشتیش. ئێ ئەی لە هەشتا وەکو چی؟ کە هم و ئومن، یعنی چی؟ وەکو زەوج و ئوختەین و ئوم. زەوج و ئوختەین و ئوم، ئومەکە لێرە چەنی هەیە؟ ئوختەین هەیە، کەوابوو یەک لەسەر شەش ئوختەین هەیە، عەدەدی ئیخوە و ئەخەوات یەکسەری با بۆ یەک لەسەر شەش، یەک لەسەر شەشێ ترم ئەوێ، یەک دانەی ترم ئەوێ، ئینجا بەشی ئەو ئەدەم، کەوابوو یەکەم بە هەشت. هەر خۆی ئەسڵی مەسەلەکە شەشە، بەڵام عەولمان کرد بۆ هەشت ئەگەر دایکیان لەگەڵا بوو. و إلى تسعة عەولی ئەکەم بۆ نۆ کە هم و أخ لأم، یعنی چی هم؟ یعنی زەوج و ئوختەین و ئومیش بێنە پەنایەک، شتێ تریشیان بۆ زیاد کە أخ لأم، أخ لأم یش یەک لەسەر شەشێکی ئەوێ. ئەوە چی؟ ئەوە عەولم کرد بۆ نۆ. و إلى عشرة کە هم و آخر لأم، ئەگەر بوو بە عەدەدی ئیخۆ ئەخواتەکان لئومەکان بوون بە دوو دانە بێتە یەک لەسەر سێ، پشکەکەیان سەر ئەگۆڕێ. کەوابوو یەک لەسەر سێ ترم بۆ پەیا بوو، ئەبێ چی؟ ئەبێ دوانی تریشی بۆ ئیزافەکەم ئەکاتە چی؟ ئەکاتە دە. کەوابوو شەش ممکنە عەول بکرێ بۆ حەوت و هەشت و نۆ و دە، چوار جار ممکنە عەول بکرێ. واضحە ئەوە؟ کەوابوو ئێستا لە شەشەکە یەکسەر دائمە لە زیهندایە تەسیحی مەسەلە لە شەش ممکنە چوار جار عەولی تێ بکرێ، جا عەول بکرێ بۆ شەش بۆ حەوت بۆ هەشت بۆ نۆ بۆ دە. باشە بۆ حەوت هەشت نۆ دە ئەوە باشە. کەوابوو ئەکاتە چەند؟ ئەکاتە چوار جار عەولمان کردووە. باش ئەوجا ئەوە شەشمان تەواو. ئێمە وتومانە شەش و دوانزە و 24 عەولی تیا ئەکرێ. ئەی لە دوانزە چەند جار عەولە کرێ؟ ئەڵێ کاکە لە دوانزە طبعا سێ جار عەولە کرێ، جارێ بۆ سیانزە ئەکرێ، جارێ عەول ئەکرێ بۆ سیانزە. عەول بۆ سیانزە وەکو چی؟ کە زەوجەتین، ئەم جارە زەوجەتین و ئومن و ئوختەینی. ئێ زەوجەتەکە لێرە چەنە بە؟ یەک لەسەر چوارە بە، عادی ئەولاد نییە، یەک لەسەر چوارە بە. باشە ئومەکە چەنە بە؟ یەک لەسەر شەشە بە، ئوختەینەکە دوو لەسەر سێ ئەبە، چوار و شەشمان هەیە. مەسەلە لە چەند؟ لە دوانزەیە، ئەسڵی مەسەلە دوانزەیە. باشە ئادێ تەوزیعیکەین لە دوانزەکە. زەوجەیەک لەسەر چواری دوانزە چەندەیەکە؟ سێ بدەرێ. ئادێ ئومەکە یەک لەسەر شەشی دوانزەکە دوو ئەکە ئەو پێنجی ڕۆشت. چەنم ماوەتەوە؟ حەوتم ماوەتەوە. دوو لەسەر سێ ئەبم بدەم بە ئوختەکان، دوو لەسەر سێ ئەکاتە شەش. وازحە چۆنە؟ کەوابوو عەولی ئەکەم بۆ سیانزە لە دوانزەکە بۆ سیانزە دەرەچێت. ئەویش ئەوە. وإلى 15 عەول ئەکرێ عەینەن دوانزە بۆ چەند؟ بۆ پانزە. چۆن دەکرێ؟ ئوختێن دوو لەسەر سێ بن. نە زیایەکەی زیایەکەی ئا پشکەکە ئەیکەیتە چی؟ ئەیکەیتە هەشت دەرەجە. ئا هەشتەکە حوتەکە ئەکەیتە هەشت ئەکاتە سیانزە و بالضبط دەرەجە. ئێ وإلى 15 و بۆ پانزە کە هم وأخ لأم بۆ پانزەش عەول ئەکرێ. چۆن؟ هەر ئەمانەی پێشوو کە حیسابمان کردووە یەک ئەخی لأمیان بۆ زیاد کە. ئێ ئەی ئەخی لأمەکەش ئەبێ دوو دانەی بدەن، یەک لەسەر شەشێکی هەیە. عەینەن کە دوو دانەی ئەدەم ئەکاتە پانزە. و17 بۆ حەڤەش عەول ئەکرێ کە هم وآخر لأم ئەخێکی لأمی تر بخەرە پەنای ئەکاتە یەک لەسەر سێ. ئەو کاتە بێت چواریان بدەمێ یەک لەسەر سێکە مەجبورم ئەو کاتە عەولی ئەکەم بۆچی؟ بۆ پانزە. کەوابوو دوانزەش عەول ئەکرێ بۆ چەند؟ عەول ئەکرێ بۆ سیانزە، بۆ پانزە، بۆ حەڤ. والأربعة والعشرون إلى 27 ئینجا بەڵام 24 یەک جار عەول ئەکرێ ئەویش بۆ چەند؟ بۆ 27. وەکو چی؟ کە بنتەینی و ئەبەوەینی و زەوجەتین. بنتەین ئەوە دیارە دوو لەسەر سێیان هەیە، ئەبەوەین یەکی یەک لەسەر شەشیان هەیە، زەوجەشمان لێرە هەیە یەک لەسەر هەشتی هەیە چونکە ئەولاد هەیە. ئاها ئەوجا چۆن من ئەم 24 چۆن مەسەلەن ئەسلی مەسەلەکە لێرە چیم هەیە؟ دوو لەسەر سێم هەیە، سێم هەیە، لەوێش چنم هەیە؟ شەشم هەیە لەگەڵ چییە؟ شەشەکە و سێکە یەکتر ئەخۆن، شەش و هەشتم هەیە. شەش و هەشت لە مەسەلە هەبوو، یەکسەر ئەسلی مەسەلە لە چەند؟ لە 24. کە لە 24ەکە تەوزیعی ئەکەم من ئەبێت دوو لەسەر سێ بدەم بە کێ؟ بدەم نا بە بینتین، بە بینتین یعنی چەندیان ئەدەمێ؟ هەشت و هەشت، شانزەیان ئەبێ بدەم. ئەوە شانزەم لێرە ڕۆشت. ئێ تا 24 چەندێکم ماوە؟ هەشتم ماوە. ئادەی ئەبەوەینێکی یەک لەسەر شەشیان ئەدەمێ. باشە یەک لەسەر شەشی ئەمانە ئەکاتە چەند؟ ئێ چوار. ئەوە چواریشم دانەکردە چەند؟ ئەوە 20. زەوجە ئەبێ چەندی بدەمێ؟ یەک لەسەر هەشتی بدەمێ. نە غەڵەتە، ئەوە ئەبەوەینەکە دوو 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 لەسەر سێ، یعنی چوار و چوار، چوار و چوار. بەلەمەکە ڕۆڵ هەشت و هەشت شانزە. بەلەمەکە ئەبەوەینەکە ناکاتە هەشت، یان ناکاتە، ئەکاتە شەش و شەش، سێ و سێ ئەبێت. ئا ئەزانین چی؟ یەک لەسەر شەشەکە ئەکاتە چەند؟ شەش کەڕە چوارەکە بیست و چوارەکە، یعنی چەندێکی دێم؟ ئێ تەواو ئەوەندە ئەدەم. زەوجەتەکە ئەمێنێتەوە یەک لەسەر هەشتەکە سێ ئەکا ئەکاتە 27. ئێ کەوابوو ئێستا چیم هەیە؟ بنتینم هەیە، ئەبەوەینم هەیە، زەوجەم هەیە. من لە ئەسلی مەسەلەم لە 24ە، بەس هەرچی یەکەم 24ەکە بەسەرانە حەل نابێ. ئەو کاتەی ئەم چی ئەکەم؟ بزانم چەندێکە خۆی عەدەدی خۆیان پشکی خۆیان ئەژمێرم. پشکی ئەم لە 24 دوو لەسەر سێ باشە شانزە ئەکا، هی ئەبەوەینەکە دوو دانەن چوار ئەکا، باشە هەشتەکە ئەکاتە چەند؟ ئەکاتە 24ەکە. هی زەوجەکە چەند ئەکا؟ یەک لەسەر سێ ئەکا، باشە ئەین سێ ئەکا، یەک لەسەر هەشتە ئەکاتە سێ، ئەکاتە 27. کەوابوو یەکسەر ئەچێ عەول ئەکرێ بۆچی؟ بۆ 27. زۆر باش. ئینجا کۆمەڵی قاعدە قسە لەسەر ئەکەین. ئەفەرمێ إذا تماثل العددان فذاك، هەمیشە ئەگەر دوو عەدەد متماثل یەکتر بوون ئەوە تەواو کێشەمان یەکێکیان وەرەگرین و ئەوە. وإن اختلفا، ئەمە تقریبا وەکو ئەوەی پێشووە بەڵام بە تعبیرێتر واضحە، هەر وەکو ئەوەیە چۆن ئەسلی مەسەلەکە دەرێنین بەڵام بە شێوازێکی تر بۆ مامە ئەڵێ ئەگەر تەماثل بوون دوو عەدەد بوون فەداکە وەکو یەک بوون دانێکیان وەرگرەوە کێشەمان ئەمیان وەرگریا ئەو مشکلەمان نیە. ئەوە یەک. وإن اختلف ئەگەر عەدەدەکانی ژێرەوە هەردوو مەسە یەک لەسەر شەش یەک لەسەر شەشێکەوە بوو کێشەم نییە یەکیان وەرەگرم تەواو. ئەگەر ئەم جارە مەسەلەن اختلاف هەبوو ئەڵێ وفني الأكثر بالأقل مرتين فأكثر فمتداخلان، ئەگەر هاتوو. ئەم ئەم دوو عەدەدە کە سەیریان ئەکەم گەورەکەیان ئەیتوانی بچووکەکە بخوا بە جارێ یا بە دوو جار مشکلەمان نییە. مەسەلەن ئێستا شەش لەگەڵ سێیە بە جارێ ئەیخوا، نۆ لەگەڵ سێیە بە دوو جار ئەیخوا، کێشەمان نییە. مەڕەتەینی فەئەکسەرە فمتداخلانی پێ ئەڵێ متداخل، وەکو سێ لەگەڵ شەشە یا سێ لەگەڵ نۆیە، چونکە بە دوو جار ئەیخوا. فإن لم ينفه ينفهما إلا عدد ثالث، ئەی ئەگەر نەی ئەتوانی مەسەن بیخوا بە تەواوی عەدەدی سێهەم ئەهاتە پێشەوە، عەدەدی سێهەم ئەکرا، ئەوە ئەڵێن چی؟ ئەڵێن متوافقن. بۆ نمونە ئێمە هەشتمان هەیە لەگەڵ چییە؟ لەگەڵ با هەر ئەمە ئەم بێنینەوە، چوارمان هەیە لەگەڵ شەشە. ئێستا چوار و شەش ئادەی شەش چوارە خواوە نییە، بەڵام چەندی ئەمێنێتەوە؟ دوی ئەمێنێت. کەوابوو شەش کە چوار ئەخوا دوی ئەمێنێتەوە، چوارەکە ئەکاتە چەند؟ دووەکە ئەکاتە نیوەی، کەوابوو بالنصف، توافقی بالنصف ئەو قاعدەکەیت. واضحە مامۆستایان؟ یعنی گەورەکە کاتێک ئەیەوێ بچووکەکە بخوا شتێک ئەمێنێتەوە، ئەو شتە ئەکاتە تەوافقەکە. یعنی ئێستا تۆ هەشت لەگەڵ شەشە کاتێک کە ئەیخوا دوو ئەمێنێتەوە، کەواتە متوافقی بالنصف. ئەو بۆیە وتم دائما لێرە بالنصف زۆرتر ئیشی مەرج نییە بالنصفیش بێ. باشە چونکە ئێمە ئەڵێن بە تەوافق حەقمان نییە کە ئەڵێن بە تەوافق، احتیمالە بە عەول و شتەکانەوە ئەو تەوافقاتە بگۆڕێ. ئێستا دیقەتاندا دائما ئەوەی کە ئەمێنێتەوە سەیری ئەکەین، ئەگەر دوو مایەوە ئەکاتە نصف، ئەگەر یەک مایەوە نە، ئەگەر هەر تەنها بەسەر یەکا دابەشەکران، بەسەر یەکا دابەشەکران هیچ علاجی ترمان نەبوو، ئەو بەسەر ئەوە مەسەن سێ و چوارە. باشە ئێستا ئادێ چوار سێ بخوا چەندی ئەمێنێتەوە؟ یەک. کەوبوو متەباین. ئەو قاعدەتان ئاگا لێ نەوی چۆنی هێناوە؟ دائیمە کە گەورەکە بچووکەکەی ئەگەر بچووکەی خوارد و هیچ نەمایەوە ئەو متەداخلن، ئەگەر گەورەکە بچووکەکەی خوارد و دوو مایەوە متوافقن، ئەگەر یەک مایەوە متەباین. ئیتر ئەمە لەوە زیاترمان نییە خۆ قاعدەکە. ئەسا ئادەی هەشت بێنە لەگەڵ دووە داین بۆ نمونە، ئێستا ئێمە هەشت گەورەترینە دووشمان هەیە، ئادەی هەشت دوو بخوا نا هەشت دوو ئەخوات و کێشەی نییە، چونکە گەورەترە تیاجێ ئەبێتەوە و تەواو. بە چەند جارێ هەشت بە چەند جارێ دوو ئەخوا نامێنێت. واضحە چۆنە؟ ئەوە متەداخلە، ئەو متەماثل وتمان فەزاکە کێشەمان. ئەم جارە ئادەی هەشت وەرە چی بخوا؟ سێ بخوا، هەشت و سێ چەند ئەمێنێتەوە؟ پێنج ئەمێنێتەوە. باشە ئایا هەشت متەداخل لەناو ئەمە؟ نەخێ متەداخل نییە. چی ماوەتەوە؟ تاک ماوەتەوە. کەوابوو ئەو دوانە لە بەینا چی تەبایون هەیە. ئەو وازحە چۆنە؟ یعنی ئێمە دائیمە ئەمە قاعدەکە، گەورەکە بچووکەکەی خواردووە، طبعا یا تاکەمێنێتەوە یا جووتەمێنێت، کە جووت مایەوە متوافقە، کە تاک مایەوە متەباین. وهكذا. اینجا مثلا هەشت بێنە لەگەڵ چوارە، لە هەشت بەسەر چوارە سێرکە ئەیخوات و کێشەی نییە، وە نییە. هەشت لەگەڵ شەشە سێرکە ئەیخوات و چی جووتێک ئەمێنێتەوە، ئەیکەیتە چی؟ متوافقی بالنصف. وهكذا. ئەو قاعدە. ئەو جاوەرە مامۆستا شتێترمان پێڵێ، ئەڵێ کورە کاکە فالمتداخلانی متوافقانی، متداخل کە داخل ئەبن لەگەڵ یەکترە، ئەوەی وتمان هەشتەکە لەگەڵ دووەکە دائیمەش متوافقیشن. ئێستا ئەوەی پێشوو تەواو تێگەیشتن مامۆستایان، ئەوە چونکە ئەوە هەمووی ڕەبتیان بە یەکەوە هەیە. ئەم جارە ئێمە قاعدەکە ئاوامان وتووە، وتومانە گەورەکە کە بچووکەکە ئەخوا جووت مایەوە ئەڵێن چی؟ باشە ئەڵێن ئەو متوافقە. ئەی ئەگەر هاتەوە بەڵێن تاک مایەوە ئەڵێن چی؟ ئەڵێن متەباین. ئەم جارە ئەگەر هات و دیقەت ئەدەین هەمیشە ئەوانەی کە متەداخلن متوافقن. بۆ؟ چونکە جووت ئەمێنێتەوە. ئێستا هەشت کە دوو ئەخوا چەند ئەمێنێتەوە؟ شەش ئەمێنێتەوە. باش جووت ئەمێنێتەوە، کەوابوو ئەکرێ واشی پێ بڵێم ها وەلا عەکس. بەڵام مەرج نییە ئەوەی کە متوافق بێ ئللا متەداخل بێ. ئێستا هەشت و شەش، هەشت و شەش لەو بێنە متوافق نین، باشە بەس متەداخل نین. بەڵام متەداخلەکان دایمە جووت تیایە ئەمێنێتەوە. ئەو وازحە مامۆستا، چونکە ئەو وردەکاریی تۆزێکەیە. جایتە متوافقەکەش ئەفەرمێ متوافقی بجزئیهیە، مەرج نییە ئیلا بە نصف بێ. یان ئەڵێ تەوافقێک لە بەینیانە هەیە. ئێستا. مەرج نییە بڵێ ئیلا متوافقەکە ئەبێ بین نسف بێ ئەمانە بۆ نمونە سێ و نۆکە ئەگەر سێ و نۆمان هەبوو بۆ نمونە مەسەلەن نۆکە بە عەولەوە مەسەلەن ئەڵێ نۆمان هەیە لەگەڵ سێیە چونکە ئێمە بێ عەولەکانیش دواتر حساب بکەین چونکە ئەمە ورد دەبێتەوە دوایی لەگەڵ عەولەکانە دوای لەگەڵ تەسحیح مەسائیلە وردەوە دەچێتە خوارەوە جاری وا هەیە بە جوز ئەبێ ئەو کاتە مەسەلەن ئەڵێ کاکە سێ و نۆم هەیە ئەو کاتە متوافقن بەچی بە نصف نا بە ثلث بە سێ متوافق سێ و نۆ. ئەمە تا ئێرە زانیمان ئەسڵی مەسئلە بدۆزینەوە و عەولیش تەرتیب بکەین و هینەکانیش بدۆزینەوە یعنی ئایا متەباینە متوافقە چییە؟ بەهۆی ئەوە ئێمە ئەسڵی مەسەلەمان دۆزی و کێشە و ئیشکالێکمان نەما. مامۆستا دوای ئەمە هێشتا ماومان ئێمە هەندێک جار کێشەمان لە عەدەدا هەیە. ئێستا ئێمە وتومانە دوو خوشک یا زیاتر ئێمە هەر دوو لەسەر سێیان ئەدەین. جاری وای ئەم دوو لەسەر سێ کە ئێمە ئەیدەین دابەش نابێ بەسەر خوشکەکان، دابەش نابێ بەسەر عەدەدی ڕؤوسەکان. ئەلێرە ئیشکال دەبێ. من لە فەرائیزا ئەبێ هیچم نەمێنێتەوە کە دەستم کرد بە دابەشکردن لە هیچ شوێنەکە مانەوە نییە، ناوێ بمێنێتەوە، دە لەوێ ئەمێنێتەوە، هەرچی ئەکەم دابەش ناکرێت. ئەمە طریقەیەکی فقهی ئەکرێ بە سەدان طریقە حل کرێ. ئەوەی کە ماوەتەوە مثلا لە نایم ئەسڵی مەسەلەکە هەر لەوێ بە تەقسیمە بۆیان ئەکەم و ئەیان دەمێ ئەکرێ. بەس طریقە علمیە فەرائضەکە چۆنە ئەبێت تۆ تا ئەخیر حەلیکەی بۆیان لەگەڵ یان نابی. واضحە؟ چونکە ئێمە ئایا عین دابەش ئەکەین یا قیمەت؟ طبعا ئێمە لە فەرائضە ئێمە قیمەت قەت عین ناکەین. مثلا ئەڵێ کاکە ئاسە خۆمان لە کوردەواری ئەڵێ ئەم باخە بۆ فلان و فلان و ئەویتر بۆ فلان، ئەوە میرات دابەشکردن نییە ئیلا مەگەر خۆیان ڕازی بن کە قیمەتەکەیان بە قەدەر یەکە، گەر نە نەکەتەوە. فەرائض دابەشکردن قیمەتە، من پارە دابەشەکەم، من ئاڵتون دابەشەکەم. ئێ کە دێم ئەم ئاڵتونە چۆن دابەشی ئەەکەم؟ سەیرەکەم مەسە من وتومە سێ پشک بدە بەمانە، سێم خۆیان چوارن، سێکە دابەش نایە بەسەریانە. ئەگەر قیمەتە یەکسەر خۆ بە تەقسیمێک ئەتوانم ئاوا بکەم و بڵێم کاکە سێکە دابەشی چوارەکەم ویاندن یەکی کەمتر لە بەشێکیان بەرەکە ئەکرێ ئەمە. بەس طریقە فەرائزەکە ئەبێ تەسحیحی کەم وەها بێ کە هەر کەسە عەلەل ئەقەل یەکی یەکی بەرکەوت بێ، بچووکەکەی گەورەکەشی مشکلە نیە چەندێکی بەرکەوت بێ. ئەوجا ئەڵێ چی؟ اذا عرفت اصلها وانقسمت السهام عليهم فذاك. ئەگەر ئەسڵی مەسەلەکە و دۆزیەوە سەهمەکان بە ڕێک و پێکی دابەشەوە بەسەریان و کێشە نەما، ئیتر بە عەولەوە بێ ئەول بێ مشکلەمان نییە، فذاك ئێ ئەوە تەواو حەل بوو کێشەمان. ئێستا ئەو نمونایە تر پێشتر حەلمان کرد، هەمووی دابەشەوە بەسەریانە بەبێ ئیشکال و ئیشکال نەبوو. ئەوجا وإن انكسرت على صنف قوبلت بعدده. ئەی ئەگەر هاتوو سەیرمان کرد دابەش نابێ بەسەر یەکێ لە صنفەکانە، هەرچی ئەکەین مەسەن سێم هەیە ئەوان خۆیان چوارن، عەدەدی ڕووسەکان چوارە، ئەو پشکەی کە پێم داون سێن، چۆن مامەڵە بکەم؟ ئەڵێ قوبلت بعدده، مقابلەی ئەسڵی مەسەلە ئەکرێ بەچی؟ بە عەدەدەکە. سەیر ئەکەین فإن تباينا، ئەگەر متباین بوون لە بین یەکترە، ضرب عدده في المسألة، ئەچی عەدەدی ڕؤوسەکان زەرب ئەکەی لە چی؟ لە ئەسڵی مەسەلەکە بە عەولەکەشەوە، ها ئەگەر عەولە کردبێ ئین عالەت ئەگەر تیا بوو، باشە زەربی ئەکەی لەو ئینجا نەتیجەکە بۆ دەرەچێ. بۆ نمونە چوارم هەیە و لێرە سێم پێداون، ناکرێ ئەسڵی مەسەلەکەشم بۆ نمونە شەشە، با بڵێن لێرە یەکسەر یەم ئەم چوارەی کە دابەش ناکرێت چوار زەربی شەشەکەم ئەچێ بۆ کوێ؟ ئەچێ بۆ 24، لە 24 حەل دەبێت. وهكذا. ئەی ئەگەر لە بینی عەدەدی ڕؤوسەکان لەگەڵ چییە؟ لەگەڵ ئەسڵی مەسەلەکە تەوافقێک دۆزیەوە، باشە تەوافقێکم دۆزیەوە، ئەها تەوافقی بین نصف ئێستا لە بینی چوارەکە و شەشەکە هەیە، وە نییە؟ ئەو کاتە نایم عەدەدی ڕؤوسەکە بە کاملی ضرب وفق عدده فيها، دوو زەربی شەشەکەم ئەکاتە چەند؟ ئەکاتە دوانزە، دابەشی ئەکەم نەک 24، لە دوانزە حەلە بێ ئیشت، خۆ لە 24ەکەش حەلە بێ مامۆستایان، بەڵام ئەو کاتە چی؟ بە ژمارەی گەورەتر حەلە بێ، خۆ هەر حەل بووە بەس بە ژمارەی گەورەتر. ئێمە ئەڵێن بە کەمترین ژمارە من حەلیەکەم، بۆیە ئەڵێن چی؟ ضرب وفق عدده فيها فما بلغ صحت منه، تا کوێ ڕۆژ ئەو تەصحە ئەکرێ و کێشەمان. ئەم جارە ئێستا ئەمە وازحە مامۆستایان؟ ئەسڵی مەسەلەکە شەشە. لێرەش کاتێک کە بەشم کردو بە سەریانە بۆ نمونە سێم داوە بە عەدەدێک کە خۆیان چوارن حل ناببووم سێکە دابەش ناکرد یەم عەدەدی ڕووسەکە کە چوارە لەگەڵ شەشەکە مامەڵەی مقارنە یەکەم ئەگەر هاتوو مەسەلەن ئەم چوارە چوارە طبعا کە جوود بێ ئاسانترە دائما حل حلی سهلترە جۆرێک لە شتی بۆ ئەدۆزیتەوە ئەم چوارەم کە هەیە لەگەڵ ئەم دوانزەیە چییە؟ باشە سەیری ئەەکەم لەگەڵ ئەم شەشە متوافقی بین نصف شەشەکە ئەسڵی مەسەلەکەیە ئەو کاتەیەم شەشەکە لەگەڵ ئەمە چی ئەەکەم یەم نصفی ئەم وەرەگرم دوو ئەیدەم لە شەشەکە کاتە دوانزە اینجا ئەڵێن وتصح من دوانزە ئەڵێن ئەسڵی مەسەلە شەشە و لە دوانزە حەلەبێ و حەل یەکەمە بەسەریان ئەو حەلەبێ ئەو کاتە لەبری لەبری مەسەلەن سێیان بەرکەوتبوو ئەم جارە ئەبێتە چەند ئەبێتە شەش ئەنێ دوو بەرابەر ئەبێتەوە کە ئەبێتە شەش ئەوان چوارن وە نییە حل نابێ حل نابێ ئەو ئەو چی ئەو چوار و شەشە گیان چی ئەڵێ چی کە زەوجین وخمس أخوات لغير أم ئێ باش زەوجەکە ئەوە نیو ئەبا پێنج ئینەکەش یەک لەسەر سێ ئەبن یەک لەسەر سێکە و پێنجەکە شش نا مشکلەمان نییە ئەخر هێنا عەولەکەی لەگەڵا ئەکرێ عەولەکەی لەگەڵا ئەکرێ مشکلە نییە ئەخر ئێمە وتومانە ئەگەر عەول هەبێ زەرب لە عەولەکە ئەکرێ نەبێ لە ئەسڵی مەسەلەکە ئەکرێ وهکذا جا سێرکەن وإن عالت كزوج وخمس أخوات ئەوە فأصلها لە شەشە سێ ئەدەی بە پیاوەکە سێ ئەمێنێتەوە بۆ پێنجەکە سێ و پێنج لە بینیانە باشە سێکە دابەش نابێ بەسەر پێنجەکە لەو مەسئلەی خوارەوە باسی کرد هامیشی سێ فأصلها من ستة وتعول إلى سبعة عەولەکەن بۆ حەوت بۆی دابەش کرێ کە عەولەکەن بۆ حەوت پشکی ئەمان ئەبێتە چەندێک یەک لەسەر سێکە لە حەوتەکە ئەکاتە چوار باشە ئەو چوارە کە ئەیاندەمێ هەر دابەش ناکرێ بەسەر پێنجە کابوو من پێنجم هەیە لەگەڵ چییە لەگەڵ حوتە ئەو کاتە دێم عدەدی ڕووسەکان کە پێنجەکەیە زەربی ئەەکەم لە چی لە حوتەکە ئەگاتە چەند ئەکاتە 35 کە کەوتە 35 جا کە دابەشی ئەەکەمەوە هەمویان بەریانەکەی کێشێ وازحە چۆنە ئەسە لە 35ەکە ئینجا تەبان لە دوای ئەمە چی ئەەکەم چۆن دابەشی ئەەکەمەوە ئێستا لەولا چەنم داوە بە مێردەکە مەسەلەن سێ وانە لێرەش چیم هەیە پێنجم زەرب کردووە پێنجم زەرب کرد پێنج کە ڕسێ پ پ یەکسەر ئەدەم بە مێردەک وازی حەچۆنە بیسی ئەمێنێتەوە ئەمانی چەند کەسن پێنج کەس نا بیسی نامێتەوە پ 35 پ ئەڕوا نضرب عددهن وهو خمسة أو وهو خمسة في المسألة بعولها وهو سبعة ئەکاتە چەند 35 لە 35ەکە چەند بە مێردەکە ئەدەی وتمان پێشتر چەندمان داوەتێ سێوە نییە سێ کەڕە پێنج پانزە ئەکە پانزە ئەدەی بۆ چەنی ئەمێنێتەوە بیستی ئەمێنێتەوە ئێ بیستەکە بۆ پێنجەکە دابش ئەەکەیتەوە تەواو دەرەچێت وازی حەلاتەن ئەوە چۆنە پێنج کە لە 35ەکە پێنج ئەڕوا پانزە ئەڕوا چەندێک ئەمێنێتەوە بیستی ڕێک کە بیستە ڕێکەکە بۆچی بۆ ئەدەی بە پێنج خوشەکە دەرەچێت یەکی چواریان بەرەکەی کۆتایی ئەوجا ئەوەی ها وإن توافقا ئەگەر تەوافق لە نێوانیان هەبوو فما بلغ ئەو کاتە وفقەکە ئەدەی چۆن ئەها کە زەوج وأبان وأبوان وست بنات زەوجەکە طبعا لێرە چەنی هەیە لەسەر چواری هەیە چونکە بنت هەیە نییە ئەبەوان چیان هەیە لێرە شەش بنت هەیە طبعا یەک لەسەر شەشێکمان بۆ ئومەکە هەیە باوکەکە بە عەسەبایەتیش ئەبا ئەگەر مایەوە یەک لەسەر شەشێکی ئێسە ئەدەینێ بەس ئه وەکو ملاحەزە ئەگەر شتێ بمێنێتەوە ئەیبا شەش کچیشم هەیە لێرە مەسئلەکەم چی چی و چی تایە زەوجەکە چەندێکی هەیە ها یەک لەسەر چواری هەیە ئەویش یەک لەسەر شەشیان هەیە بەناتەکانیش چیان هەیە دوو لەسەر سێیان هەیە ئێ کەوابوو من سێم هەیە لە مەسئلە لەگەڵ چیە لەگەڵ چوارە یەکسەر مەسەلە لە چیە لە دوانزە سێ کەڕە چوار دوانزە کە ئەچیتە سەر دوانزەکە سێرەکەی حەل نابێ بەسەریانە لە دوانزەکە من ئەبێ یەک لەسەر چوارێ بدەم بە زەوجەکە کە ئەکاتە سێ ئەبەوان یەکی دویان ئەدەمێ ئەکاتە چەند؟ یەکی دوو ئەوە حەوت. باش، چەندم ماوەتەوە؟ پێنجم ماوەتەوە. من شەش کچ، دابەش نابێ. شەشەکە لەگەڵ دوانزەکە تەوافق لە بینیانە. ئەجانا جارێ عەولەکەی بکە. اینجا عەولی ئەکەین بۆی حسەی خۆیانیان بە کامیلی بدەینێ. کە عەولی ئەکەین بۆ چەند؟ بۆ 15. کە عەولم کرد بۆ 15، کەوا بۆ ئەو کاتە چەندێک ماوەتەوە لە پانزەکە بۆ کچەکان؟ دوو لەسەر سێکەیان ئەکاتە چەندێک؟ لەوێ سێ ئەڕوا، لێرەش وتمان چوار ئەڕوا، حەوتە ڕوا لە پانزەکە، هەشتیان بۆ ئەمێنێت و هەشتەکە دابەش ناکرێەوە سەر شەشە. فنصيب البنات لا يصح عليهن لكن يوافق بالنصف، موافقة بالنصف ئەکا شەشەکە لەگەڵ چییە؟ لەگەڵ دوانزەکە. فنضرب وفقهن وهو ثلاثة. باشە، وفقەکەیان ئەدۆزمەوە. باشە، وفقەکەیان چییە؟ سێ. بۆ وفقەکەم بە سێ هێناوە؟ شەشەکەم هەیە و دوانزەکەشم هەیە. ئەبێ من لە نێوان ئەم دوانە وفقێک بدۆزمەوە. مەرج نییە وفق إلا بالنصف بێ مامۆستایان، وفق بە ثلثە، بە ڕوبعە، بەچی ئەی دۆزمەوە. سەیرەکەم، ژمارەیەک ئەدۆزمەوە کە بۆ هەردووکیان پشێ. شەش بەسەر سێ دابەشە کرێت، دوانزەش بەسەر سێ دابەشە کرێت. کەوابوو وفقیان بە چەندێکە؟ بە سێ. کە وفقیان بە سێیە، ئەفەرمێ وهو ثلاثة في 15. زەربی ئەەکەی لە چی؟ ئەو کاتە سێ وەرئەگرم، وفقی ئەەکەم، زەربی ئەەکەم لە چی؟ لە پانزە. موافقی بالنصف لە هەردووکیانە. دیقەت بدە، هەر ئەتوانم بکەم. موافقی بالنصف چۆنە؟ لە دوانزەکە لەگەڵ شەشەکە، ئەم نیوی هەیە، ئەو نیوی هەیە. سێکە وەرەگرم، زەربی ئەەکەم لە چی؟ لە دوانزەکە. فەرق نییە ئەگەر شەش وەرگرم، نصفی ئەم وەرگرم، هەر عینی شتەکە. ئەڵێ چی؟ ئەڵێ ئەو کاتە سێ کەڕە دوانزە ئەکاتە چەند؟ ئەکاتە نە بەهینە بە عەولەکەوە، عەفوەن، بە عەولەکەوە پانزە، نا پانزە. باشە، وفقەکەم وەرگرتووە کە سێیە. اینجا زەربی ئەەکەم لە چی؟ لە پانزەکە کە بە عەولەکەوەیە، ئەکاتە چەند؟ ئەکاتە 45. اینجا لە 45ەکە دابەشی ئەەکەمەوە بە سەریانە بۆ شێوەز وهكذا. ئەمە طبعا تصحيح مەسەلە ئەگەر هاتوو چی؟ ئەگەر هاتوو یەک صنف ئەم کێشەیەم هەبوو لەگەڵیە، ئەگەر یەک صنف بەسەریا دابەش نەکرا. ئەی ئەگەر هاتم و دابەشم کرد، ئەم جارە بەسەر دوو صنفا دابەش نەکرد، مثلا ئوختم هەن و بۆ نمونە بنتم هەن، بەسەر ئوختەکانیشا دابەش ناکرێت، بەسەر بنتەکانیشا دابەش ناکرێت. ئەو حسەی کە پێم داون، ئەم جارە ئەم دوو دانێ عملیەکە گەورەتر ئەبێ. ئەم دوو دانەیە مقارنە ئەەکەم لەگەڵ یەکترا، ژمارەیە لەمان وەرەگرم. اینجا ژمارەکەی ئەمان لە چی وەر ئەدەم؟ لە ئەسلی مەسئلەکە یا بە عەولەکەوە، فەرق ناکە. اینجا لەوێش موافقەیەکی تر وەرەگرم، اینجا دەرەچێ مۆزوع. یعنی بوو بە دوو جار. ئێستا وازحە یان جارێ بەسەر سیانە دابەش ناکرێت. لە بینی ئەم سیانە من ئەبێ ژمارەیەک بدۆزمەوە، ژمارەیەکی هاوبەشی ئەم سیانە بدۆزمەوە. اینجا لەگەڵ چی؟ ئەسلی مەسلەکە ژمارەیەکی هاوبەشی دووهەم ئەدۆزمەوە، زەربی ئەەکەم، اینجا دەرەچێ مۆزوعەکە. جا اینجا دیقەت بدەن، ئەڵێ وإن انكسرت على صنفين قوبلت سهام كل صنف بعدده. جارێ پێش هەموو شتێک هەر دانێک لەوانە سەهمەکە لەگەڵ عەدەدەکە ژمارەیەک وەرەگرم لێی. سەهمەکە لەگەڵ عەدەدەکە، یعنی عەدەدی ڕؤوسەکان لەگەڵ ئەو پشکەی کە پێم داون، دێم لە هەردووکیانە چی ئەەکەم؟ تەمەنەوە هەتا نمونە نەبێت زۆر ڕوون نابێتەوە. من ژەمێ نمونە نەبێت بە سەریعی بڕۆم تا ئەو کاتی فەرائزەکە. دیقەت بدەن، لێرە لە بینی ئەم ژمارەی کە داومە بەمانە، ئەم جارە ئێستا لەویا مەسەلەن بۆ نمونە لە کچەکانە، کچەکان وتمان شەشن و هەشتمان داونەتی. ئێستا لە بینی شەش و هەشتەکە بێژ من ژمارەیە بدۆزمەوە. ئەوە ژمارەیەکم لێرە وەرگرت، بۆ نمونە ئەڵێم متوافقی بالنصف، ئەوە نصفێکم لێرە وەرگرت. باش، لێرە چیم هەیە؟ لە بینی ئەم دوانەی تریشە ئەبێ ژمارەیە وەرگرم. ئەم دوو ژوارەیە ئەدەم لە یەک، هاوبەشێک ژمارەیەکی ترم بۆ دەرەچێ. ئەو ژمارەی تر لەگەڵ ئەسلی مەسلەکە اینجا مامەڵە لەگەڵ ئاکەم، ئەو جا دەرەچێ. جا ئەڵێ قوبل سهام كل صنف بعدده فإن توافق، موافقة هەبوو لە بینیانە، رد الصنف إلى وفقه. هەر صنف لە صنفەکە ئەبێتەوە وفقەکەی خۆی. مثلا عددی ڕؤوسەکە بۆ نمونە جاری وا هەیە متوافقی بالنصف لەگەڵ سەهمەکەیە، شەشە ئەی بەمە سێ، بۆ نمونە متوافقی بالنصف. ئەی ئەگەر متوافقی بالنصف توریکە، بە کولی خۆی ئەهێڵمەوە. اینجا ثم إن تماثل عدد الرؤوس، باشە، ئەگەر لەگەڵ عددی ڕؤوسەکانە. باشە تەماثل هەبوو لەوێ ضرب أحدهما في أصل المسألة بعولها. ئەی ئەگەر هاتوو مەسەلەن عەینەن سەیرەکەم لێرە شەشم هەیە لێرە شەشم هەیە عددی ڕؤوسەکان کە دوو منکەسیرەکە کە ناتوانن بەسەریا دابەش کرێن هەردووکیان شەشە دانێکیان وەرەگرم لە ئەسڵی مەسەلەی دەم حەلەبی وازحە چۆنە بەس هەر یەکەیان لەگەڵ سەهمەکەی خۆی ئەبێ مقابلەم کردبێ پێشتر بۆی عددێکم دەرکەوت عددی ئێرە شەش بوو عددی ئێرە شەش بوو یەکێکیان وەرەگرم و ئەوە نە متوافقی بالنصف نصفی یەکێکیان وەرەگرم ئەیدەم لە ئەسڵی مەسەلە هەر دەرەچێ هەر شێوازێک لە شێوازەکان بۆیە لێرە ئەفەرمێ یان تەداخلن باشە زۆری بە ئەکثەر وهما گەورەکان ئەدەم وإن توافقا ئەی ئەگەر موافق بوون ضرب وفق أحدهما في الآخر ثم الحاصل ئەو ژمارەی بۆ دەرەچێ ئەیدەی لە ئەسڵی مەسەلە ئەگەر تباين بوون ضرب أحدهما في الآخر ثم الحاصل في المسألة فما بلغ صحت منه گەیشتە هەر چەندێک باشە ئەلەوە دەرەچێ. یەک فکرەتان ئەدەمێ مامۆستا لەسەر ئەمە هەر بە کورتی ئیتر دوایی خۆتان پیا ئەسۆ لە دەورەکەشە ئینشاءاللە تەفسیلات ئەوە یەک ئێمە وتومانە ئێستا تەسەلسولەکە ئاوا هاتوون وتومانە ئەسلی مەسەلە ئەدۆزینەوە گەر بە ئەسلی مەسەلە بۆمان حەل بوو الحمدلله و حەلمان کرد و دابەشمان کرد. ئەگەر بە ئەسلی مەسەلە بۆمان حەل نەبوو هەستمان کرد پێویستمان بە عەولە عەولی ئەکەین و دابەشی کێشەمان ئەگەر هاتوو کاتێک کە دابەشمان کرد پشکێکماندا بە مەجموعەیەک مەجموعەکە بەسەریانە تەوزیع نەئەبوو وتومانە یین عددی ڕؤوسەکانیان وەرەگرین ئەیدەین لە ئەسلی مەسئلە بۆمان حەلب یان وتومان هەندێک جار دێن وفقی عددی هینەکە وەرەگرین باشە وفقی عددی ڕؤوسەکە وەرەگرین ئەیدەین لە ئەسلی مەسەلە بۆمان دەرەچێ ئەو کاتە عددی ڕؤوسەکان لەگەڵ ئەسلی مەسەلە ئەلەو یا مقارنەیەک دروستەکەین ئەم دوو ژمارە کە هەیە یان مەسەلەن ئەم دوو ژمارەیە وفقێکە یان نییە ئەگەر وفقێکەی وفقەکە ئەدەین وفقەکە نییە کولی ئەدەین و تەواو ئێ چونکە ئەلەویا ئەلەو حاڵەتە تەنها وفق دروست ئەبێ لەگەڵ تەبایونە مامۆستا تەداخل ئەو شتانە دروست نابێ تەنها وفق و ئەوە دروستە بێ یا بڵێن مەسەلەن وەڵا شەش و شەشن عددی ڕۆچەکان بەسەریانە دابەش ناکرێت شەش ئەسڵی مەسەر شەشە وەڵا من شەشێکیان وەرەگرم نابێ وازحە چۆنە لەویا تەنها دوو شتە خوا یانە ئەوەتە توافق یا تەباین هیچ مەجالێک تریتیان ئێ ئەم جێبەجێ کرد ئەم جارە کابوو ئەوە مەسەلەکەم حل کرد ئەم جارە دێم دوو قەزیەم هەیە دوو عدد ڕؤوسم هەیە کە پشکەکەی مەسەلا دابەش ناکرێ یەم جارێ هەموو عدد ڕؤوسێ لەگەڵ پشکەکەی خۆیە سەیری ئەەکەم پشکەکە و عدد ڕؤوسەکە بزانم چی لە بینیانایە جۆرێک تەوافقە جۆرێک مەسەلەن ها شتێک ئەبێ لە بینیانە هەبێ و یا وفقەکەی وەرەگرم یا تەباینەکە وەرەگرم لەمی تیشان یا وفق یا تەباین وەرەگرم دوو ژمارەم دەست کەوت ئەم دوو ژوارەش لەگەڵ یەکا مقارنە ئەەکەم دوو ژمارەی عەدەدی ڕؤوسەکە ئەو کاتە کە وەرم گرتووە مقارنە یەکەم لەگەڵ یەکترا سێرەکەم ئەم دوو ژمارەیە دەرەچێ شتێکم بۆ دەرەچێت تەوافقێکم بۆ دەرەچێت اینجا ئەچم لەگەڵ ئەسلی مەسەلەکە لێکی ئەدەمەوە ئەو کاتە وتصح المسألة من ئەوە طبعا ئەمە ئەگەر دوو پشک دوو کەسر هەبێ ناڕەحەتترە خۆ ئەگەر سێ کەسریش هەبێ هەروە دیارە قسەکە مەسە سێ کەسرم هەیە لێرە لەگەڵ ئەمە عەدەدێ وەرەگرم لەوێ عەدەدێ لەوێ عەدەدێ دوای ئەم عەدەدانە سەیرەکەم احتیمالە هەندێکیان هەندێکیان ئەخۆن لە ئەخیرا من دوو عەدەدم بۆ ئەمێنێتەوە لای ئەمان ئەم دوو عەدەدە پێکەوە ئەیانم مقارنە ئەکەم ئینجا ئەیدەم لە ئەسڵی مەسەلەکە و عەدەدێکی ترم دەست دەسەکەوێ ئەیدەم لە ئەسڵی مەسەلەکە و دەرەچێ. ئێستا ئەوەتان لا وازحە چۆن تەسەلسولەکە ئەڕوا چونکە هەتا پشکی دابەش نەبوو زۆرتر بێ من وردەکاری زۆرترم ئەوێ بۆ تصحیحی مسائل. اینجا ئەفەرمێ چی؟ ويقاس على هذا الانكسار على ثلاثة أصناف وأربعة. ممكنە هەتا چوار صنفیش بڕوا کە بەسەریا دابەش ناکرێ ولا يزيد الكسر على ذلك. بەڵام قەت بۆ سەر پێنج و شەش و ئەوان ناڕوات تەنها لە چوارە ئەوەستێ. فإن أردت معرفة نصيب كل صنف من مبلغ المسألة فاضرب نصيبه من أصل المسألة فيما ضربته فيها. بڕۆ نصیبی هەر یەکێک لەوانە لە ئەسلی مەسئلەکە بدە فيما ضربته فيها کە پێشتر کردوتە فما بلغ فهو نصيبه ثم تقسيمه على عدد الصنف. اینجا کە طبعا ئەوە لە کۆتایی حەلەکەیە تەسیحی مەسئلەکەیە دێم ئەو عەدەدانە ئەهێنم وردە وردە دای ئەنێمەوە لە شوێنی خۆی بزانم ئایا ئەم شتەم کردووە ڕاستە چونکە ئەمە وردەکاری زۆر بوو لێرە کەسرێ هەبوو لەوێ هەبوو. چۆن بزانم؟ فإن أردت معرفة نصيب كل صنف من مبلغ المسألة فاضرب نصيبه من أصل المسألة. ضربی نصیبەکەی خۆی کە پشکەکەی پێشوو لە ئەسلی مەسئلەکەی بدە فيما ضربته فيها. باشە یەکەم جار چەنی وەرگتووە سێ وەرنەگرتووە بچۆ چیت زەڕب کردووە لە ئەسلی مەسەلەکە زەڕبی کە لەوێ فما بلغ فهو نصیب بۆ نمونە شەشم زەڕب کردووە سێم داوەتێ لێرە ئەڵێم کاکە سێ کەڕە شەش باشە تاو ئەیەم دایانەوە کۆتایی پێ یعنی لە دوایە چۆن ئایا ئەوە چۆن دابەشکەمەوە بەسەر هەمویانە وردی کەمەوە پێشتر چەندێکم داوەتێ لەوێ چەنم داوە لە ئەسلی مەسەلە ئەوە بدەم لەم ژمارەی خۆی دەرەچێ هەموو یەک دانەیەکە بۆ نمونە من هاتوم یەک کەسرم هەیە با یەک کەسر بڵێن زۆر نڵێ یەک کەسرم هەیە کەسرەکە شەشە دابەش نەکردنەکە شەشە شەشەکە یان وفقی شەشەکە بۆ نمونە سێم هێنا دام لە ئەسلی مەسلەکە دوانزەیە حەقت بەسەر دوانزە شتەکە نەوێت سێت هێناوە سێت داوە ئێستا سێ کەڕە سێ نۆ ئەکا یەکسەر نۆش بۆ ئەم دانێ سێ کەڕە مەسەلەن هەشت ئەوە نەکە یەکسەر بۆ ئەمی دانێ سێ چ پشکێکت داوەتێ ئەو ژمارەی کە لە ئەخیرا دەست ئەکەوێ ئەیدێ لە ئەسلی مەسەلە ئەو ژمارەی هەڵەگری دوای ئەیدێتەوە لە پشکەکان پشکی هەمویان دەرەچێ چۆن بزانم نەتیجە هەمووی ڕاست دەرچووە ئەبێ ئەو پشکانەی کە پێم داون هەر هەمووی کۆکەمەوە نەتیجە بکاتە چی بکاتە ئەو تەسحیحە مەسەلەن وتم وتصحیح من 27 بۆ نمونە ئەبێ ئەمە بکاتە 27 اینجا دەرچوو کاکە تصحیح من 1000 ئەبێ ئەمەی کە کۆی ئەکەمەوە پێم داون بکاتە 1000 ئەگەر ئەمەی ئەخیرت کۆ کردەوە خەلەلێکە بوو ئەوە تۆ لە شوێنێکە غەڵەتت کردەوە بچیتەوە بەسەری ئەوە تصحیحی مەسائل طبعا تصحیحی مەسائل زۆرە مامۆستایان بە تایبەتی یەک پشک زۆرە یەک پشک دوو پشک و سێ پشک و چوار پشک کە بەسەریا دابەشنەکەی کەمترە کەم ڕێ ڕوو ئەدا بەس یەک پشک زۆرە بۆی ئەبێ زۆر بە وریای ئەگەڵ لە یەک پشکەکە بێ ئەگەر یەک پشکەکەش کۆنترۆڵ کرد ئیتر دوو سێ و چوارەکەش کۆنترۆڵەکە هیچ ئیشکالی نییە ئەوجا مەسەلەیە ترمان مەسەلەکەی ترمان مناسەخات مامۆستایان مناسەخات ئێمە شتێکمان هەیە دابەشیەک پێش ئەوەی تەواو دابەشیمان تەواو ببێ و ئەوە وەڵایەکی تر ئەمرێ هەر لەمانەی کە بەشە میرات وەرەگرن ئەمرێ من لێرە ئیشکالم بۆ دروست چۆن بێم مامەڵە لەگەڵ ئەما بکەم کە مردووە باشە چۆن پشکی بدەمێ سەوە مرد ئەمە خۆی هەر طبعا میرات بە کێ ئەدرێ لەم لەحزەی کە ئەم کەسە ئەمرێ ئەو کەسانە زیندوو بن یا اعتباری زیندویان هەبێ اعتباری زیندوو وەکو حەمل و ئەوانە واضحە یعنی ئەم کەسە کە ئەمرێت کەی لێ بەجێ ماوە ئەو کەسانەی کە زیندون یا اعتباری زیندویان بۆ ئەکرێ ئەوانە پشک وەرەگرن وەڵا یەکێک لەوانەی کە زیندووە مرد ئەمە پێوتێ مناسەخات ئەم بابە من چۆن دابەشیەکەم فکرەکە ئەمەیە ئێستا عرستانەکەم فکرەکە ماوەسای دوایی بە سەرعینەکە خوێنەوە فکرەکە گرنگە ئاگامان لێ بێت طبعا من جاری وا هەیە کە کەسەکە ئەمرێ هیچ لە مەسەلە ناگۆڕ هیچ مەسەلەن پێنج بران یەکێکیان ئەمرێ ئێ چوارەکەی تر وەرەگرن دووەمیان ئەمرێ باشە هێشتا بەشمان نەکردووە بەڵام ئەولاد و شتی کەس کەسی نییە ئەویش هەر برایەکە لەگەڵیانە ئێ تەواو دابەشێکە بەسەر سێکان هەر عەینی شتەکە پێویست ناکە هەم بەشی ئەو بدەمە و بەشەکەی ئەو بێنم دابەشیکە بەسەر سێکە هەر یەک شتەکە حتا بشی دەمێ هەر یەک شتەکە کە هیچ کێشەم نییە ئێستا ئەوەتان لا وازحە ئەویان ئاسانە چونکە کەسەکە مردو هیچ گۆڕانکاری دروست نابێ ئاتە نا بەس ئێستا نایدەمێ با ئەیکەوێ بەس نایدەمێ بۆ چونکە لە فەرائزەکە بۆ نایدەمێ چونکە ئەگە بیدەمێ یان نەیدەمێ لەم حاڵەتە چونکە ئەولادی نییە و کەسی نییە و هەر پشکەکەی هەر یەتەوە بۆ ئەم سیانە لەبەرەوە هەر ئەڵم کە ئەنەمان نییە وجودی نییە یەکسەر کابرای مردووە سێ ناڵم چوار برای لێ بەجێ ماڵم سێ برای لێ بەجێ مەحالیەکەم و نەجە ئەگەر کەس نەبێ کەس هەر تەرکیەکەم و ئەتای دەرەچێ وازحە چۆنە ئەگەر کەسی نەبێ کەسی نەبێ ئەرزەکە ئەم جارە جاری دووهەم کە دابەشی ئەەکەم پشکەکان ئەگۆڕێ پشکەکان ئەگۆڕێ کە پشکەکان گۆڕا من ناتوان وەکو ئەوی ترکەم بڵێم با تەرکیکەم نە یەم یەکەم جار یەکێک مردووە باشە من تەوزەم کردو بۆ نمونە هەر عینەن براکان با بڵێن براکانن جاری یەکەم من هاتوم چیم کردووە تەوزیعم کردووە ئەم برایەتی ئەم برایە کچی هەیە جاری دووەم کە ئێم دابەشی ئەەکەمەوە ئەم برایە کچەکە پشکێک ئەبا لە پشکەکەی خۆی کە نیوە. نیو ئەمێنێتەوە، ئەبێ نیوەکەی تر دابەشکەمەوە بەسەر سێ براکە. دوایی لە نێوان ئەم دوو کاو دوو مەسئلەم حل کرد، مەسئلەیەکم حل کرد، مەسئلەی دووەم حل کرد بەجیا. لە بەینی ئەم مەسئلەی یەکەم و مەسئلەی دووەمە عەینی ئەو بابەتەی کە تەسحیحە، من ئەبێ ژمارەیەک بدۆزمەوە کە پشکی ئەویش بدەم و هی ئەوانی تریش هەمووی بدەم. وازحە چۆنە؟ ئەو ژمارەی ئەدۆزمەوە ئەو پێ ئۆتێ چی پێ نەسخ. لە بەینی مەسئلەی یەکەم لەگەڵ مەسئلەی دووەمە ئەبێ ژمارەیەک بدۆزمەوە، ئەم ژمارەیە وەها بکە قابلی ئەوە بێت تەوزیعی کەم بەسەر هەردوو تەڕەفەکە، تەڕەفی یەکەم کە وەفاتی و تەڕەفی دووهەم. جا ئەسڵی فکرەکە ئەمەیە، جاری وا هەیە سێهەمیش دروستە بێ، یعنی یەکێ تریشیان ئەمرێ، خوا پەنامان بایە خوا. باشە ئەو جا لەویشا ئەبێ چی بکەم؟ بۆ نمونە مەسەلەن ئەم برایە دوو کچی هەیە، باشە دوو کچی هەیە، عینەن دێ کچی دووهەم یەکێ لە کچەکانیش مرد. وازحە لە یعنی ئێستا من ئەو کاتە ئەبێ چی بکەم؟ دێم لێرە نەسخی یەکەم کرد، مەسئلە یەکەم حل کرد، دووەم حل کرد، سێهەمیشم یەتە ئاراوە کە حل یەکەم. ئەو کاتە ئەبێ ژمارەیەکی هاوبەش لە بینی هەر سێ مەسەلەکە بدۆزمەوە و باشە تەفریق کەم بەسەر هەموویان. جا ئێستا دیقەتی ئەمە بدەن، ئەفەرمێ مات عن ورثة فمات أحدهم قبل القسمة. بۆیە میرات تەئخیر نەکەی، یەکسەر ئەوەی بکەی هەلیکی. ئەم مناسەخاتە لای ئەمە دروستە بێ طبیعی، چونکە مینەکە تەئخیرەکە میراتەکە حاڵەتی نەسخ دروستە. باشە یەکێک لە وەرەثە ئینجا مرد هێشتا تەوزیع نەکراوە. فإن لم يرث الثانية غير الباقين، ئەگەر ئەم دووەمە کەسی تری نەبوو، تەنها ئەمانەی کە ماونەتەوە، مثلا سێ براکەی تر تەنها ئەوانەی هەیە کە پشک بەرن، كان إرث منهم كإرثهم من الأول، ئیرسەکەشیان هەر وەکو یەک بوو، جعل كأن الثاني لم يكن. وا حساب کە دووەم هەر نییە، یەکسەر تەقسیمی کە هی ئەم برایە بەسەر چییە؟ بەسەر هەر سێ براکە کۆتایی پێ. وقسم بين الباقين كإخوة وأخوات أو بنين وبنات، مثلا مات بعضهم عن الباقين، هەندێ لە هەنێ مرد و کەسیان نەبوو، ڕێک ئەوە تەوزیع ئەکرێ و نەجاتمان ئەبێ. فإن لم ينحصر إرثه في الباقين، ئەگەر وا نەبوو ئیرسەکە تەنها ئەوان نەبوون، أو انحصر واختلف قدر الاستحقاق، یان هەر ئەوانە ئەمانەوە بەڵام گۆڕانکاری بەسەرا هات، لە پشکەکانیانە گۆڕانکاری دروستە بوو، ئەو کاتە چی ئەکەی؟ فصحح مسألة الأول ثم مسألة الثاني، مسألة یەکەم بە تەواوی حەلکە، مسألة دووەم بە تەواوی حەلکە، ثم إن انقسم نصيب الثاني من مسألة الأول على مسألته فذاك. ئەگەر نصیبی دووهەم هەموو ئەمانەی خۆی ئەخوارد و ڕەبتی بەمانەوە نەبوو، ئێ باش عەیبی نییە. بۆ نمونە مەسەلەن ئەمەی دووەم کوڕی هەیە، ئێ کوڕی هەیە، کوڕەکە عەسەبەیە و براکان حەج بکەن، ئێ پشکی خۆیان دەدەمەوە، چ ڕەبتی بەمانەوە هەیە؟ وازحە چۆنە؟ ئەم پێنج براکەن، ئەمەیان مردووە، ئەم برایشیان کە بەدوای ئەوە مرد خۆی کوڕی هەیە، ئێ ئەمانە کوڕەکە ئەمانە ساقتەکە، ئەو کاتە پشکەکەی خۆیان لەناو خۆیانە دابەشەکەم و هەر ناکاتە مناسەخات، عەیبی نییە و لە کۆڵمانەکەون و ئەڕۆ. وازحە چۆنە؟ ئەو جا ئەگەر هاتوو ئەوانە بوو پشک بۆ ئەمانە ئەگەڕایەوە چی؟ ئەڵێ ئەها ثم إن انقسم نصيب الثاني من مسألة الأول على مسألته، بس مسألة خويا أو أبوك كيتشي نأما وتواو فذاك. وإلا ئەگەر وا نەبوو سەیر ئەکەین، فإن كان بينهما موافقة ضرب وفق مسألته في مسألة الأول، ئەگەر موافقە هەبوو ئەو کاتە وفقەکە ئەدۆزمەوە لێرە لەم مەسئلە ئەیدەم لە مەسئلەی دووەم، وإلا كلها فيها، ئەی ئەگەر موافقە نەبوو تەبایون بوو، زۆرینەی کاتیش تەبایونە، باشە کولی ئەم ئەدەم لە چی؟ لە کولی ئەو، فما بلغ صحة منه، هەرچەندێک دەرچوو هەردووکیان پێکەوە تەسیاکەم لەوە، ثم من له شيء من الأولى أخذه، شتێکی هەبوو لە یەکەم وەری ئەگرێ، مضروبا فيما ضرب فيها، چیت زەڕب کردو هەمان ئەو شتە زەڕب ئەکەیتەوە لە پشکەکەی خۆی ئەیدەیتێ، ومن له شيء من الثانية عينا أوام أخذه مضروبا في نصيب الثاني من الأولى أو في وفقه إن كان بين مسألته ونصيبه وفق. ئەگەر لەوێشە عەینەن سەیری چی ئەکەم؟ ئەو سەیری ئەو مەسئلە ئەکەم، چونکە جاری وایە تەبایون، جاری وایە وفقە. ئەگەر وفق هەبوو عەینەن بە وفق ئەچمەوە سەری دابەشی ئەکەمەوە بەسەریە، واتە ئەو ژمارەیە کە ئەیدۆزمەوە لە بەینی ئەسڵی ئەو دوو مەسئلە، ئەو ژمارەیە عەینەن ئەکەمەوە چی لەگەڵ پشکەکانی خۆیان لێ ئەدەمەوە ڕێک دەرەچێ هەر کەسە هی خۆی کامیلیان دەم. خۆ ئەشکرێ بەوە بەوەش نەکرێ. واسیحە بە دوو مەسئەلەی جیا حەلی کە ئەو بۆ ئەو ئەو بۆ ئەو هەر عەینی شت دەرئەچێ. بەڵام ئەمە بابەتە فیقهەکەیە کە ئەڵێن ئەبێ ژمارەیەکم بەدەستەوە بێ کەمترینی ژمارەش بێ دابەشش کرای بەسەر هیچیش نەمابێت. ئێ دە بەسە وصلی الله علی سیدنا محمد و علی آله وصحبه وسلم. دوای ئەمە دەستکەینەوە بە.